ئەم پرۆژەیە پێکەکانی پێک هاتووە لە دوو بەش بەشی گیان خانووە کە 1598 خانووە 1201 و ئەما یەک نهۆمە و 398 خانوو دوو نهۆمە و 462 شوقەیە. ئەما لە ماوەی 48 مانگا ئەچێتە قۆناغی جێبەجێکردن و ئینشاڵا کاری بۆ کرێت و ئەو بەشانەشی کەوا هەیە وەکو باسمان کرد کە تر شقام و ئاوە ڕوو بارانا و چارەسەری ئاوی پیس و ئاو دێری سەوزایی و بەشی کارەبا کە بە ئۆڤەرهێ دەکرێت، تۆڕی ئاوی ناو پرۆژەکەیە، دروستکردنی قوتابخانەی هەژدە پۆلیە، باخچەی ساوایانە، بنکەی پۆلیسە، بنکەی تەندروستییە. ئەم پرۆژەیە هەڵبەتە بە نسبەت قسەکانیشەوە ئەوە بەڕاستی کاتی خۆی کە ڕێککەوتنێک کراوە لە نێوان یەکێتی مامۆستایان لەگەڵ وەبەرهێنەرا، تەنانەت ئەو قستانەش کە بەو شێوازەی کە ئەدرێت خانووەکان جیاوازن بەبێ ئەو ڕوبەرەی کە هەیانە 125 متر بینایە کە مەساحەکەی زەویەکەی 180 مترە، ئەمە بای 52,600 دۆلارە و هەیە مەساحەکەی 134 متر بینایە بای 54,000 دۆلارە و هەیە دووقاتە 180 مترە بای 72,335 دینار ئین دۆلارە و هەمانە 222 متر بینایە بای 74,271 و شقەکانشمان ڕوبەرەکەی 230 ئینە 115 متر بای 45,972 دۆلار.